یادێک یادێک بۆ بیرەوەری و گریلا و شەرڤان، بۆ یاد و بیرەوەری شەهید چەکدار و سیپان. من ئێوەم لە ڕۆعم زیاتر خۆش دەوێ، من لە دووری وێنەکان و قەت دڵم ناسرەوێ. کوردستانم بە شەهید بوونی ئێوە ئازاد دەبێ. وەلا هێدی هێدی بریندار ڕاکرد، هێنامان نەخوارێ تەپە، پاراستن و شتی خۆمان دەکرد و وای لێ هات، یانی ئەوجارە وای لێ هات ئەمە بریندار بووین. هەر کەسێک وەک ئێوە بێت لای من بەڕێز دەبێ، چونکە شەهید بوونی ئێوە مرۆڤایەتی ئازاد دەکا، شۆڕش و خەباتی ئێوە خاک و وەڵات ئاوەدان دەکا. منیش وەک ئێوە قوتابی ڕێبەر ئۆجەلانم، دڵسوتاوی گشت شەهیدانم. باوی سێ شەهیدم شەهید ئەحمەد و شەهید چەکدار و سیپانم. لە گۆڕیشدا ئاپۆچیم و خەڵکی ڕۆژهەڵاتی کوردستانم. منیش وەک ئێوە ڕۆڵەی کوردم و نیشتیمانپەرستم. لە گۆڕیشدا دژی خائینان و داگیرکەران دەوەستم. شانازی دەکەم بە ڕێبەرم، چونکە هەر ئەوە تاجی سەرم. شانازی دەکەم بە ڕێبەرم، چونکە هەر ئەوە تاجی سەرم. هەر ئەرکێک بکەویتە سەر شانم، بە ڕوع بە جەستە ئامادەم. هەتا ئازادی ڕێبەرم، هەرگیزا و هەرگیز کۆڵ نادەم. هەر ئەرکێ بکەویتە سەر شانم، بە ڕوع و جەستەم ئامادەم. تا ئازادی ڕێبەرم، هەرگیزا و هەرگیز کۆڵ نادەم. سەرکەوتوو بن، سەرکەوتوو بن، بە هیوای سەرکەوتن بۆ هەموو شەڕڤانان و هەڤاڵانی مە، بە هیوای ئازادی سەرۆکایەتی، بە هیوای ساڵی 2023 ئیشاڵڵە کە ئازادی سەرۆکایەتی مە بێت، چوون بە ئازادبوونی سەرۆکایەتی مە گەل وڵاتی مە ئازاد دەبێت. تا ئازادی سەرۆکایەتی مە وەدی نێت گەل وڵاتی مەش هەر ئاوە کۆیلە و ژێردەستە دەبن. هیوادارم ئەو ساڵ ساڵی ئازادی ڕێبەر ئاپۆ و ساڵی سەرکەوتنی شەهیدان و گەل و خاک و وڵات و نیشتیمانەکەن بێ. هیوادارم سەرکەوتوو بن، هیوادارم سەرکەوتوو بن، هیوای سەرساغی بۆ هەموو هەواڵان و هیوای سەرکەوتن بۆ هەموو شەڕڤانان و گریلاکان و قارەمانانی بە تایبەت هەواڵان و شەڕڤانانی زاپ و ئاواشین و مەتینان هیوای سەرکەوتنیان بۆ دەخوازم.